لە دوای دابڕان بۆ ماوەی 3 ساڵ بەهۆی قەیرانی داراییەوە یەکەم پاڵەوانێتی یاری بیسبۆڵ بۆ یانەکانی شاری کەرکووک لە شارۆچکەی پردێ ڕێکخرا. هەستان بەکردنەوەی ئەم بوتوڵەیە بوتوڵەی ناشئین بۆی زیاتر خەڵک ئاشنایی هەبێتن زیاتر پێش بکەوێتن وەکو یاری یارەکە هەرچەندە کۆن نییە تازەیە یاری بیسبۆڵ وتمان زیاتر یاریەکە بەرەو پێش بچێتن بە هەڵسان بکردنەوەی ئەم خولا لە پێک هاتووە لە هەشت یانەی کەرکوو بەشداریان کردووە بەهۆی ئەوەی ئەم یاریە نوێیە کەرەسە و پێداویستیەکانی بە ئەستەم دەست دەکەوێت لە هەمان کاتدا دروستکردنی یاریزان و ئاشناکردنی وەرزشکاران بە یاریەکە کارێکی تا ڕادەیە قورسە لەگەڵ ئەوەشدا کردنەوەی خول و پاڵەمانتەکان دەرفەتێکە بۆ بڵاوە پێکردن و ناساندنی وەرزشەکە لە پاڵەوانێتی یانەکانی کەرکووکیشدا یانی ئالتون کۆپی توانی پلەی یەکەم بەدەست بێنێت ئەمێ ماستەنگی زۆر لە پێشمان بەهۆی کەمی یاریزانەوە و کەمی کەرەستەی بێسبۆڵەوە چون کەرەستەی لێرە دەست ناکەوێ دەبێت لە دەرەوە بۆمان بێ و تا ڕادەیەک لە بەغدا وەرێگرین بەس بە پێی پێویست نییە و یاریزانیش زۆر نییە ئێمە تا یاریزانی دێنین کە ئەساسیاتی ئەم شتەی فێرەکەین زۆر ئەواتیە و ئەوە یاریزانمان نییە و لەخوا بەزێت سەر لە شارۆچکەی پردێ خەڵکێک هەیە لەگەڵمان لێگەڵ ئێمە خەریکن و توانیمان لە ئاستی کەرکوک پلەی یەکەم بینین دەستخۆشی لە یاریزانەکەین دەستخۆشی لە مدارربەکانمانەکان دەستخۆشی لە ماوەستۆنەرەکەین چونکە پاڵپشتیمانی کردیا ئیشەڵە سەرکەوتووە بین ئیشەڵە لە پلەی عێراق یەکەمی یەکێتی ناوەندی بیسبۆڵ و سۆفتبۆڵی عێراق بۆ پێشخستنی وەرزشەکە داوای لە یەکێتی بیسبۆڵی ئەمریکا و ئاسیایی کردووە تا لەو هەنگاوانەدا هاوکاریان بکەن یەکێتی ناوەندی بیسبۆڵ و سۆفتبۆڵی عێراق لە هەوڵی ئەوەدا ئینسە پێداویستیەکانی ئەم یاریە پەیدا بکەین و لەگەڵ یەکێتی ناوەندی ئەمریکاش قسەمان کردی لەوەیان لەو بوارەدا بە قۆتون لەگەڵ یەکێتی ناوەندی ئاسیاش قسەمان کردیە بۆی ئەو پێداویستانەمان پێ بگاو وە کتابێکشمان نووسراوێکشمان ئاراستەی لێژنی ئۆلمپی عێراق کردیە کە ڕەزامەندی بفەرمێتن بۆ کڕینی و پێداویستیانە و لە هەمان کاتشا بەتەمان لقی شارەکانی هەرێمی کوردستانش بکەینەوە لە ساڵی 2005 یەکێتی بیسبۆڵ و سۆفتبۆڵی عێراق دامەزراوە و سەر بە لیژنەی ئۆلمپی عێراقیە سنگ و قورسایی ئەم وەرزشەش لە شاری کەرکووک دەکەوێتە شارۆچکەی پردێەوە دەروو مەلاناجی کورسات نیوز شارۆچکەی پردێ